ئەبزانم ئەمڕۆ چەندی دڵخۆشی کە بەشداریت کردووە؟ هەندی هەموو دنیا دڵم بەو تاقیکردنەوەی خۆش ئەلحەمدوللا کەوا بەشداری لە فەرموودە پیرۆزەکانی پێغەمبەری خۆ عەلەیهی سەلات و سەلام دەکەین. خی گەورە ئینشاءاللا لیمانی قوبرکە ومانی ئاسان کە ئینشاءاللا پێ زۆر زۆر پێخۆشحالین کەوا بەشدار بیتین لەو فەرموودانە. زۆر باشە. ئامانجی بەشداریکردنەکە چی بوو؟ واللهی مامۆستا هەر ئینەمە لە ئەعمال و بینیات هەر کەسەوە بە زۆرێک نیەتێکی هەیە من ئامانجم ئینشاءاللا لە هەموو شتێکە کە تو بەشداری ئامانجە سەرکەوتنە، بەڵام گرنگترین شت کە خاڵی یەکەمی وەدابنین من ئەکثر سەوادە قومین فەهۆ منهم، ئێمەش بتوانین ڕەشایەکی بچووکیش بێ دەزیادکەین لە ناو گروپی مسلمانان نەک دژ بە فەرموودە و ئاەتەکانی خی گەورە بچین ڕوو هەر ڕۆژی فکرێکی ئیکسپایل لە وڵاتان بێنین لێرە باسیکەین. ئەوە ئەسلی دین و ئەوە ئەسلی ڕەسەنایەتی کوردەواریەکەوا ئێستا تۆ لەو ساحێوە دەیبینی. من ئەوە مەبەستەکەم زیاتر. تا چەند گرینگە فەرمودەکان کە لەبەری دەکەین تەنها لەبەرکردن نەبێ بەڵکو لە ژیانی ڕۆژانەماندا ڕنگ بداتەوە؟ زۆر گرینگە لەبەرکردنی ئاەت و فەرمودا، بەڵام لەو گرنگتر ئەوەیە کەوا ئێمە بتوانین کاری پێ بکەین و ڕۆژانە ئەو ئاەت و فەرموودانە لە ناخ و لە ناف و دەرونی خۆماندا ڕنگ بداتەوە. زۆر زۆر گرینگە کەوا ئێمە چەند لەبەرکردن خاڵێکی زۆر گرینگە، بەڵام لەو گرنگتر کارکردن بە فەرموودە و ئاەتەکانی خۆی گەوری. بۆ تۆ قورس نەبوو، زەحمەت نەبوو؟ واللهی من بەڕێز هەروەک دەبینن خی گەورە بە جۆرێک لە نەخۆشی تاقی کردمەوە، ئەلحەمدوللا سوپاس بە خی گەورە. نەخۆشیەکەم لە مانگی ڕەمەزانی ڕابردوو تووشی جەلدەی مێشک بووم، پاش کۆمەڵە عیلاجات و شووە ئێستا هاتینە مەرحەڵەیەوەی دەتوانم کەەوە بەپێوە بتوانم هەستمەت سەر پێوە. پاش ماوەیەکی زۆر توانیم ئەو شتە بکەم، بەڵام ئەلحەمدوللا هەستەکەم خی گەورە ئاسانکارێکی باشی بۆم کردووە لە ئەوەی کەوا لەو فەرموودە و ئاەتانە کە کاتە بۆشایەکانی کاتی خۆم بەو شتە بە سوودانە پڕکردەوە ئەلحەمدوللا لە خوێندنی قورئان و زیکر و لەبەرکردنی فەرموودەکانی پێغەمبەری خۆ عەلەیهی سەلات و سەلام. زۆر زۆر خۆشحاڵم کەوا بەشداری ئەم زۆرە چالاکیانە دەکەم. حەمد و سەنا بە خی گەورە.